سلاطان لبی بخیر من لو فيديو چنو اسماعیل تا نگا دل یوتیوب اسماعیل ل فيديو او زرمان ده دیسانو فيديو حواله طبعا لموضوع ان شاء الله مو پنشمه فيديو حواله تام بو دادنم والا مختکی دیاری نکم چون که لانه بگردیت انو کات بلاک نو فيديو کان او حوالی زور زور گورم پیا حوالی یک زر نه که ل میجو داروی نه ده ل ذهن گیمینگ روی نه ده مزانیت چی یکمین هوال من کمپانی مایکروسافت که هسته با کرینه های کمپانی های زین ماکس میدیا که یک گول ضربه گوره کن که لسونی ده لسه پلیستیشنی استا زین ماکس میدیا چی ده گرده کمپانی های کنی باتیستا و ارکینو چندین کمپانی های تیر ده گرده که وکو یاری کن ایبوزنا یاری کنی وولفنستین یاری کنی وکو دیس آنرد الدر سکرولز او یاریان زور بیده گرته هر چنده که باسه استابت ما و دو یاری که لبو پلیستشن 5 اکسکلوسیف بکاتن کمپانی مایکروسافت باشه را گند که گوتی اما ریز لب ریارکی ریز لو ریکاوتنه دا گرین که پیشتر لگر باسه استا کردیتیان سونی او دو یاری اکسکلوسیف دو لبو پلیستشن هیچ چشک مال سری نوید اوش باش بو اگر نو یاری کنید که لانی زور بی زوری او یاری یعنی که سودی دو بیتن که کنسول پیدا فروشه ببتا اکسکلوسیفی اکس باکسی او زاره که اوش تا چی گوریا زربا چی زور زور گوره که با پلیستشنی کرد لحوالی دوم من دا کمپانی مایکروسافت دیسان و دویتن کمپانی چی که لجاپان بکریت و نظم و دویت سی بکاتن دویتن کنسولی و زاره با طاعتی بفروشیتن دویتن کمپانی چی جاپانی بکرت و که اگری زور لوسی کمپانی های بیتن یکی چیان کپکوم یا کونامی یعنیش سیگا که اگری زور زور درنل سیگایی دا کرت و اگه سیگه بکرد تو یا کوزای دکات اکسکلوسیوی خوی سلطان نوت نو پوین نوت نو از این نازان دری حتی استا چه کمپانیه چه بکرد تو براستی اگه کمپانیه نه بکرد تو نیسان زربا چی زور گورید که لسونی ده داتو لحوالی سه میشه من ده اوزار لسه سونیه سونیش دویتن دیسان بیتون بس که بس دیسان بسی سونی بیتن بسی پلیستیشنی بیتن اویش بریار اگر دو دل لوی آیا کمپانی کنامی بکرتو یا نه اگر زور بیوی بکرتو لبر اوی که دو یاری به هزی هی کمپانی کنامی میتال گیر و سایلنت هیل میتال گیر که دزاین لگه سایلنت هیل هر دو چی در هین رکانی این در هین رکی هر دو یاری کوجیما بو هیدیو کوجیما که اساش هیدیو کوجیما لگر سونی اجدکاتن لبو پلی استیشن یار اکسکلوسیو درست کار وقت دیت ما که دس راندینگ درست کرد او جی گله اکسکلوسیو کانی پلی استیشن 4 اگر هی کنامی بکر تو لبو هر بی داتا با هدی کوجی مای گما کان سایلنت هیلو گما ای میتال گیری لهوالی چارم من دا اس ای یاری روکت لیگ او رو روجی پنشمه یکا لبو بکار هنرانی پی سی که لی پی گیم یاری روکت لیگ ده بتفری ده توان بو ماه هفته یک دای بزینن یعنی اگر لو هفته داد بزن یاری که تحت هایی خود ها نه اکاونتی خود ده میده توان خیرا کنو برون یاری که بکرنو لحوالی پینزه میشمن ده استا که گیم پاس خدمت گزاری گیم پاس که ده زن باشتین خدمت گزاری گیمینگ لی استا ده لبو بکار هنرانی اندروید که خوشم اندروید بکار هنرانی لموبایل و ور آیپادی شمه با کسانی که اندروید بکردین دتوانن گیم پاس دا بزنین استا لبو زوبی اولاد کن بردستا لو کردستانش بردست بو غلط نم لبو عراق یعنی هیا قسمت گزاری کلی کردکات استا دتوانی دای بزنین تو من جی یکم به یک دولار بشداری کردن من منگا کنی تکوا دبتا 15 دولار خیره کنو برون دای بزنین و زیاد لصد یاری اکس باکس و پی سی لنا موبایل کان تام بکن اتوانی بدست چی بلوتوزی موبایل که هی دایبت با موبایل هر وکو ام دست کانا که هی لب موبایلی دتوانی بکاری بینی یا خود دست کانی پلیستیشن 4 و اکس باکس و ام بی لحوال ششمش من دا کمپانی سی دی رید پروژیکت سی دی پروژیکت رید ببورن
رایگەیاند کە یاری سایبەرپانک 2077 کورتتر دەبێت چیرۆکەکەی لە یاری The Witcher 3. ئەوە شۆکارەکەی ئەوە بوو کە Witcher 3 چیرۆکەکەی زیاتر لە 100 کاتژمێری دەخایەند. گەیمەرێکی زۆر دەیانگوت چیرۆکەکەی زۆر درێژە، گلەیی یان درێژی چیرۆکەکەی هەبوو. لەبەرهەندێ دەرێ سایبەرپانک 2077 چیرۆکەکەی کورتترە. لە هەواڵی هەفتەممادا کە بۆ کەسانی کە ئەپل بەکاردێنن بەرهەمەکانی ئەپل و وەروە حەزیان لە یاری فۆرنایتە، هەواڵەشی خۆشکە هەیە کە کۆمپانیای ئەپل ڕایگەیاند لە تویتەرچی کە گوتی ئەگەر کۆمپانیای ئیپیک گەیم دەوێتن یاری فۆرنایت لە ئەپستۆر بەردەست بکاتەوە دەتوانی بەردەستی بکاتەوە، بەڵام بەمەرجێک کە ئەو پارەدانەی ناو یاریەکە کە جیاوازیەکە بوو لە نێوان کە ئەپستۆر بەخۆی ئەگەر ئەپستۆری بتکڕی باوە یعنی ڤی بۆکسەکان بکڕی باوە بە 10 دۆلاری 1000 ڤی بۆکس بوو، بەڵام ئیپی گەیم لە تایبەت بەخۆی پایمنتەکی داناو کە دەتوانین بە کرێدیت کارت بە 7 دۆلاری 1000 ڤی بۆکسی بکڕیەوە. دەڵێ ئەگەر ئەو هەڵبژاردەی لاباتن ئی خۆی باشترە ئەمە دێن یاریەکەی بینتەوە، بەڵام ئەگەر لا نەباتن ئەوە ناتاینتن. ئازامەتە 16 ئەو مانگەش مەجای هەیە کە ئەو شتەی بکاتن ئیپی گەیم، ئەگە ئەو شتەی بکاتن دەگەڕێتەوە لە ئەپلی لە بەوم بەرهەمەکانی ئەپل بەردەست دەبییتەوە. ئەو شواڵەتی دڵخۆشکەرە لە بۆ کەسانی کە هەواداری یاری فۆرنایت. هەشتم، ئەو جارە لە سە فیلمە. فیلمی بلاک ویندۆ کە بەتەما بوو ئەو ساڵ لە 6 مانگی 11 نمایش بکرێت لە سینەماکان دیسانەوە دواخرا بۆ ساڵی 2021 لە 7 5 لە 2021 نمایش دەکرێتن لە سینەماکانی زیان. ئەوەش دواخستنی دیسانەوە دوابزان بۆ جاری دووەمە یان سێمە کە فیلمی بلاک ویندۆ دوا دەخرێت. بڕیارەکە تۆکیۆ گەیم شۆ ئەمڕۆ تاکو سێ ڕۆژی تر دەست پێ بکات، ئەمڕۆ دەست پێ دەکات تا تاکو سێ ڕۆژی تر بەردەوام دەبێت کە یاریەکانی تێدا نمایش دەکرێتن. ئەگەری زۆرە یاری ڕێزن لێڤڵ 8 کە کاپکۆم دوو کاتژمێر لە گەیم پلەی یاریەکە بڵاو بکاتەوە نیشانی بداتن، ئەگەری زۆر زۆرە کە زۆر بێشتەکان لە بۆ گەیمەران ڕوون دەکات و کە یاریەکە چۆن دەبێتن چۆن ناوی چاوەڕوان بن کە راپۆرتەش لێسە دروست دەکەین لە بۆ دوای ئەوەی کە تۆکیۆ گەیم شۆ تەواو بوو راپۆرتەکی تێر و تەستەتان لە بۆ دروست دەکەم و دایدەنێم. بەرەو چاوەڕوانی ڤیدیۆی نوێژ بن. لە ئازامین هەواڵماندا کۆمپانیای مایکرۆسۆفت ڕایگەیاند کە بەکارهێنەرانی گەیم پاس لەو ماوەیەدا بە ڕێژەی لە 150 زیادی کردووە، واتە ئەگەر 10 ملیۆن بەکارهێنەری هەبوو ئێستا بوویتە 15 ملیۆن بەکارهێنەر، کەوەش ڕێژەی زۆر زۆرە کە خزمەتگوزاریەکە سەرکەوتوو بووە. ئەوە دەردەخات کە خزمەتگوزاریەکی سەرکەوتووە کە دەتوانی ئێستا لە مۆبایل، لە PC، لە کۆنسولی ئەکس بۆکس دەتوانی گەیم پاس بەکار بهێنی کە زیاتر لە سەدان گەمە دەداتەیە بە فری، تەنها مانگانە 10 دۆلاری دەدەی یان 15 دۆلاری دەدەی. ئەگەر بە 15 دۆلاریەکە بیکڕی ئەوە ئەکس بۆکس لایڤشی لەگەرە کە ئەڵتیمەیتە گەیم پاس ئەڵتیمەیتی پێدەگۆترێ و کاتی. لە هەواڵی دوازدەم ماندەکە بەبیرمان دێتن لە شۆکێسەکەی پلەیستێشن 5 کە هەفتەك لەمەوبەر بوو کە دوای شۆکەیسەکە ئەعلانی کرد کە دەتوانی یاری سپایدەرمان مایل مۆرالس لەگەڵ هۆرایزن فۆربیدن وێست کە لە بۆ پلەیستێشن 4ش بیکڕیەوە دواتر لە پلەیستێشن 5ش هەیە. بەڵام ئێستا دەڵێتن ئەگەر ئەتوو سپایدەرمانەکەی مایلس مۆرالس لە پلەیستێشن 4 بکڕیەوە ئەوە بە فری ئەپگرێد نابێتەوە لەسا پلەیستێشن 5ی، چونکە یاریەکە لە پلەیستێشن 5ی بە 70 دۆلاریە، لە پلەیستێشن 4ی هەر ڕزان بە 56 دۆلاریە، هەروە بینانێ ئەکیدم کە بە 6ە. لەبەرهەندی لەوانەیە 10 دۆلاری 15 دۆلاری زیاتر بوێتن ئەگەر ئەپگرێدی بکەیەوە لەوی. لە هەواڵی 13مادا ئێستا دەتوانین لە پلەیستێشن 4 یاریەکان بە داخشکانێکی گەورەی لۆکرایە بە ناوی بیگ جاپان سێل کە ساڵانە دەکرێتن، ئەو شتە کە زۆر زۆرم بە دڵە داشکانێکی جار گەورە دەکەن لە یاریەکان. ئێستا دەتوانین بڕۆیت و یاریەکان بە شێوەیەکی هەرزان لە ستۆری خۆت بیکڕیتەوە کە سوودەکی زۆر باشی لێ دەبین، چونکە نرخەکانیان زۆر زۆر هاتیتە خواری. لە هەواڵی 14مادا باسی دەکەین کە ئەو یاریانەی لەگەڵ دەرچوونی پلەیستێشن 5 بەردەست دەبیتن لە بۆ بەکارهێنەرانی پلەیستێشن 5 چی و چینە. یەکەمیان
Assassin's Creed Valhalla, 2000 Fortnite, 3000 Demon's Souls, 4000 Destruction All Stars, 5000 Devil May Cry Special Edition بە دیجیتال کە بە دیسک بەردەست ناویتن لەگەڵ یاری گادفۆڵ و سپایدەرمان مایلز مۆرالس لەگەڵ دەرتوانی بەردەست دەبی Observer System Redux لەگەڵی بەردەست دەبی لەگەڵ ساگوەی ئەبیک ئەدڤێنچەر کە ئەو یاریانە بەردەست دەبن لەگەڵ پلەیستێشن 5 لە کاتی دەرتوانی کە پلەیستێشن 5 ەکە دەکڕێت دەتوانی ئەو یاریانە لەگەڵ بکڕی لە هەواڵی پازەم مادا لەسەر یاری فۆرنایت دیسان یاری فۆرنایت ئێستا لە ئەمریکا باند بوو هەر بەتەواو لە یونایتد ستەیتس باند بووە لەبەر ئەوەی کە هەر وەک دەزانی ئێستا دۆنالد ترامپ وا بەرەبەرە کۆمپانیا سینیەکان بەرنامەکانیان باند دەکا وەکو ئێستا تیک تۆکی باند کردیە چەندین بەرنامەی کەشی باند کردیە کە پەیوەندی بە سینەوە هەیە ئێستاکە یاری فۆرنایتی باند کرد هەروەک دەزانی ئیپیک گەیم پەیوەندی بە سینەوە نیە بەڵام یاری فۆرنایت بەشێک لە کەلوپەلەکانی لە کۆمپانیای تێنسێنتەوە لە بۆی دروست دەکرێتن لە بۆی یاریەکە دابین دەکرێت نزیکەی لە سەدا چل بۆ سی بۆ چل لەو بەینەی کە کۆمپانیای تێنسێنت دەستی هەیە لە فۆرنایتی لەبەر هەندێک کۆمپانیای تێنسێنت کۆمپانیایەکی چینییە لەبەر هەندێک دۆنالد ترامپ کۆمپانیای یعنی یاری فۆرنایتی باند کرد کە هۆش هەواڵەشی ناخۆش بوو لە بۆ کەسانی کە فۆرنایت دەکەن بەڵام بۆ ئێمە چێشەمان نیە چونکە لە لای خۆمان کار دەکەن ئەگەری زۆری شەکە یاری پابجیش باند کاتن لە بۆی ئەویش تێنسێنتیە هەروەک دەزانین کە کۆمپانیای تێنسێنت بڵاوی دەکاتەوە لە هەواڵی 16 ماندا لەسەر یاری GTA 6 یاری GTA 6 ئێستا لە فول پرۆدەکشندایە واتە لە دروستکردنی کارکردنی تەواودانا لە بۆ یاریەکەی ئێستا کۆمپانیای ڕۆکستار ئەوەیشی ئاشکرا کرد کە ئێستا لە کاپچەر یعنی لە کاراکتەر مۆشنەکانن کاراکتەر مۆشن کە تەسویری کاراکتەر مۆشنەکان دەکەن کە جوڵەی کاراکتەرەکان کە لە ناو یاریەکە وەروە یعنی تەواو سینەماتی کوشتەکان تەسویر دەکەن ئێستا لە پرۆدەکشندا یانی ئەگەری هەیە لە 2 ساڵ یان 3 ساڵی داهاتوو یاریەکە ببینی لە هەواڵی 17 ماندا ئەو یاریانی کە لەگەڵ ئێکس بۆکس سیریس ئێکس لە کاتی دەرچوونی لەنچ تایمەکەی بەردەست دەبن لەگەڵی کە ئێکس بۆکس سیریس ئێکست کڕی ئەو یاریان دەتوانی لەگەڵی بکڕی زانی چینە یەکەمیان یاری ئەساسن کرید ڤالهالا کە لە هەر دووچان بەردەست بوو برایت میموری لە بۆ ئێکس بۆکسی بەردەست دەبی دارت 5 کە یارێکی پێشبڕکێ ئۆتۆمبیلیە یاری نایابە بەردەست دەبی لەگەڵ دەرچوونی وهەروە فیفا 21 بەردەست دەبی لەگەڵی وهەروە فۆرنایت و گیرس 5 سیریس ئێکس ئەپگرێد کە دەتوانی گیرس 5 ەکەت ئەگەر لە ئێکس بۆکس 1 هەیتت توانی لە ئێکس بۆکس سیریس ئێکس ئەپگرێدی بکەوە بە فری ئەزە نازانم ئایا بە فری دەبی یان نا چونکە بەس نووسیتی ئەپگرێد باسی فری نەکردیە وەروە یاری گیرس تاکتیک و ئۆبسێرڤەر سیستەم ڕیدیوکس و مارڤل ئەڤێنجەرس و NBA 2K21 لەگەڵ تێتریس ئیفێکت کۆنێکت لەگەڵ دە فالکۆنەر لەگەڵ وۆچ دۆگس لیجن لەگەڵ یاکوزا لایک ئە دراگۆن کە ئەو یاریانە نەکە لەگەڵ دەرچوونی ئێکس بۆکس سیریس ئێکس بەردەست دەبن دەتوانین یاریەکان بکڕیتەوە کە ئەوجارە نازانم کو بوو لە پلەیستێشن 5ی باسی یاکوزایی نەکرد کە بەردەست دەبی لەگەڵی تەنها باسی چەند یاریەکی تری کرد یاکوزا لە ئێکس بۆکسی باسرا باوەڕ ناکەم ببتە ئێکسکلوسیڤ جارێ چونکە هێشتا کۆمپانیای سیگای نەکڕیتەوە ئەگەری زۆری شەوی کڕیتەوە ئەوەش هەواڵەکانی ئەوڕۆمان بوو هیوادارم بەدڵتان بووبێ ڕاتان چ بوو لەسەر هەواڵەکان ئایا بەڕای ئێوە چیان کۆنسوڵی دەکڕن کە یەکەم جاکە دەرچ و چیان کۆنسوڵی دەکڕن و چیانتان بێ باشترە و هەمووی لە کۆمێنت بنووسن هەتاکو ڤیدیۆکی دیکە لە خۆشی و شادی دابن خواتان لەگەڵ